گۆرانی هەمیشە لە یاد سەبری گوڵفرۆش کە لەگەڵ باوکی دەژی ماوەیەکە بەدەست نەخۆشیەوە دەناڵێنێ. ئەم راپۆرتە بە سۆزەمان پێشکەشتان دەکەین. ئەو سەردەمانێک یەکێک بوو لە دەنگە سەحراویەکان. ساڵان تێپەڕی زۆر شت هاتن و چوون. لایک مەگەزین بەو ڕادەیەی بۆتە پڕبینەرترین مەگەزین و بە هەمان ڕادەش بەردەوامە لە بەسەرکردنەوەی دارچنارەکانی هونەر. بینانی خۆشەویستی لایک مەگەزین لە ماڵی فەتانەخانی وەلیدین لە خزمەت بابی فەتانەخان دەچین بۆ سەردانی ماڵی ناوە ناودارەکەی سەردەمانێک فەتانە وەلیدی لە سنە. سەردانەکەمان هیوا خواستنی چاکبوونەوەی هونەرمەندە کە ماوەیەکە لەگەڵ نەخۆشیدا دەجەنگێت. بەردەم خانووە کەرپوچەکەیدا پێشوازی لە ئێمە دەکات. وێڕای ئەوەی ئەم نەخۆشەی تووشی بووە بەهۆی جگەرەوە بووە، بەڵام وا پێدەچێ هەروازی لێ نەهێنابێ. بینینی ئەم ناوە گرنگەی هونەر بەم شێوەیە تەزوو بە ناخماندا دێنێ. جگە لە هیوای چاکبوونەوەی بەپەلە بۆ خات و فەتانە هیچ شتێکی ترمان لەدەست نایە. پیشەوێن عرضێکم لێ لە خودوتانە مەمنونتانم تەشریفتانە وەرزای ئینشاءڵڵا ئەگەر ئومێدێ بوو زینێ بۆ ئێمە بتوانین ئێوە تەشریف بێرنەوە لە خەمەتانە مساحەبێک کامەڵ. فەتانە وەلیدی کە شەرمی کرد قسە بۆ کامێرەکانمان بکات لە جیاتی ئەو باوکی وەڵامی پرسیارەکانمان دەداتەوە. سەرەتا دەمانەوێت بپرسین ئاخۆ بۆ نەشتەرگەریەکەی هونەرمەند هیچ هاوکاریەک لەلایەن بەرپرسانەوە کراوە؟ ئوستەندار ئێرە چرا هاتنە ماوە کولەن مقدارێکە لە نەزەری کار ماوە ئەمانۆ دەستوریان لاگەوە کە هەوشەکە ساختبانێتە دروستی لێرە و کە گونجاییشیان بێ. خلاصە بەرنامەکە ڕێزی پڕە بووگە کەلەمەند دەرمێ ێستا بیوەین بۆێنە بۆ ئەمەڵ جەڕاحی و لێران بەخاتر ئەمە سیگاری دانەدانێکی ڕیێ ڕێنە داوەگەنە. ئومێد دەکەین بە زووترین کات ئەوەی پێویست بێت بۆی بکرێت نەشتەرگەریەکەی بۆ ئەنجام بدرێ و بە تەندروستییەکی باش بەردەوامی بە ژیان بدات تا بەرهەمی زیاترمان بە دەنگی ئەو گوێ لێ بێت. پێشتر لێ بە سەڵامەتی وەم گەرەکە و تەشریفتان ئەوگەشتەرمان لەم کە نامتوانێ بە عیلەت لێ لە سوگواری من مساحبێک بیشتر لە حضوری وا بکەم. ئینشاءڵڵا وەخت باقی بێ تەشریف بێرنەوە من هەم لە خەمەتانە گلێشمان لێ نەکەنێ.